شێخ عوثەیمین بە ڕەحمەت بێت لە مەجموعی فەتاوا لە بەرگی 17 لاپەڕە 103 فەرمێت بە نیسبەتی کەسوکاری مردووەوە ئەفەرمێ شەرعی نیە بۆیان لە شوێنێکا کۆ ببنەوە لە ماڵێکا و چاوەڕوانی خەڵ بن تەعزیەباریان بکات، ئەفەرمێت ئەمە بەشێک لە سەلەف لە نیاحەی حسابەکەن کە تاوانی گەورەیە و بەڵکو زۆرێک لە سەحابەکانی تر ڕەزای خوایان لێ بێت فەرمیویانە ئێمە کۆبوونەوەمان لە شوێنێکا بۆ تەعزیەباری لە موبیقات حسابە کرد، واتە لە تاوانی لەناوبەر و تاوانی گەورە. بەڵکو ئینسان نابێ بچێ مزگەوتێ بگرێت و خێمەیە هەڵبدات، ئەفەرمێت لە بازاڕا بینیانی لە مزگەوتا بینیانی تەعزیەباری لێکەن و ئەمە بریتیە لە ئەسڵی سوننەت، ئەوەی کە خەڵک ڕووی تێکردووە لە مزگەوتێک و لە قورئان فرۆشێک ئەیهێنن و لەم هەموو ئاو و خواردنەی کە سەرف ئەکرێت دڵنیابن هەمووی ئەچێتە تای تەرازووی خراپەکانیانەوە، ئیتر کێ قبوڵی ئەکات و کێ قبوڵی ناکات و وەڵایی خۆ ئەمە دین وانیە ئەوە دینە ئەوە سەحابەکان ڕەزای خوایان لێ بێت چ ڕۆژێک لە ڕۆژان تەعزیەیان بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دانا لەناو مزگەوتی مەدینە ئەشیان توانی بیکەن بەڵام نەیان کردووە لەبەرئەوە ئینسان پێویستە واز لە لۆمەی لۆمەکاران بێنێت واز لە تەعزیە بێنێت و ئەو مەلایانەش ئەبێ لە خوا بترسن بانگەشە نەکەن بۆ تەعزیە و بانگەشەی خەڵکی بۆ بکەن و ئەو کەسانی کە بانگەواز دەکەن بۆ نەکردنی بە توندڕەویان لە قەڵەم بدەن بەڵکو تەعزیەباری ئەوەیە تۆ لە قەبرسانی بینی لە نوێژەکای بینی لە بازاڕای بینی یانی خێرە تۆ لە شوێنێکا دایەکوتی سێ ڕۆژ بەس برنج و فاسۆلیا و بامیە بخۆی ئەوە بەڕاستیەکەی لە نیاحە و لە موبیقاتیا حساب کردوە هەچ کەسێ پێی خۆشە گوێ لە شەرع بگرێ وە قسەی زانایانمان کە هەڵقوڵاوی قورئان و سوننەتە کێش پێی ناخۆشە با بۆ خۆی بە ڕێی خۆیا بڕوا لە ڕۆژی قیامەتا دەر ئەکەوێت فستعلمون من اصحاب الصراط السوی ومن اهتدی دەرەکەوێت کێ لەسەر ڕێگای ڕاست بوو کێش لەسەر گومڕایەتی بووە و کێش بە ناوی خوا و پێغەمبەری خواوە صلی اللە علیە وسلم فەتوای چەوت و چێڵی داوە و کێش وەکو خۆی پێکاوێتی بە ئیزنی خوا. خوای پەروەردگار یارمەتیمان بدا و لە مردوەکانمان خۆش.